خۆشەویستان باشن سڵامەتن ماشێنمان بەکرێ گرتووە دەمانەوێت بچین بۆ ئابشاری دودن بۆ دووەمین ئابشاری 13 کیلومتر لە نێو شاری توکە شتمان پێتاوتەوەیدی دۆڵمەشمان ساز کردوون مایە بچین بۆ نەهارێ نەهارێ لەوێ بخۆین و بچین پێکەوە پێشیان بدەم بۆ گەڕین ئەو ماشێنەمان وەرگرتووە سارا لێرە ماشێنەکەمان ڕاگرت دەبێ تقریبا شش دقش بە پێیان بڕۆین دەگەینە ئابشارەکەی هەریکی شتێک هەڵگرین و ڕۆین گەیشتینە من نەرکەی ورودیشی هەیە دەبێ پوڵیش بدەی ئەوش بەستەنی دەفرۆشێ ئەلێرەش مشتریان داناون حەیرۆ چەندیش گوناحە چەند جوانە زاری زاری میلا چا زاری ئەو هەمووانەی لەسەر زارنی چەند جوانە دای نازیکە ئادری ئادری نازیکە دەی ئادری دەی نازیکە نازیکە نازی ئادری نازی دەی ئادری تش نازیکە ئادری دەی لێ ترسە ئامیلا لێ درکەوە چین بڵێتی وەرگرین نەفەری پێ لیرە. ئەوە لە ژووری ئێرەدایە بۆ ڕێکن لێرەش بۆرێکی دەکەن وەلی زۆر گرانی دەدەن شێست لیر دەنکی حەیرە ئادی چەند جوانە پخ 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 چەند جوانە جوانە وحەی. ئەوەش ئابشارەکانی مۆژ ماڵی کوێلەکان خۆی جوانن. هاتین لێر دانیشین بۆ نەهارێ نانی بخۆین تا دوایش بڕۆینە خوارێ زۆڵمەکانمان من منداڵی مامم بەڕاستی من بەتامن دەبیتە شێست. نانەکەمان خوارد وەسایلەکەمان بردە نێو ماشێن و ئێستاشەوە دەچینە خوارێ لای ئابشارەکەی. لێرەش سەر توتیان داناون ئەگەر بتەوێت سوشیان لەگەڵ بەڕاستی جوانیشی بە ڕەنگاوڕەنگ جوان های خاوەکانی دەگاتە ئێرە. ئەوە ئەشکەوتەکەیەتی. لاوێرە چەند جوانە. لەلایەو لای داهاتین لەلایەکی ساکین چۆن لێرە ئەو قوتووەی کە دەیبینن ئەشکەوتێکە لە پشت ئاوشارەکەیە جا ئێستا دەمانهەوێت دەبێ دابڕێنەوە ئێستا دێم بە قوربانت بم دێم بە دەستت. ئەوە ژووری ئەشکەوتەکەی. عەجەب مەنزەرەکیە. ئارەزوو داینە با بەخۆی بڕوا ئەدریانی. چەند دەنگ خۆشە. زۆر خۆشە دەڵێ بە دەستی تاشراوە ئێرە دیارە قەدیم خەڵکی لێ ژیاوە ئێرە ئێستا ئەمە دەقیقە لە پشت ئابشارەکەین ئاتانێ تا ئەوەندەی زۆر تەڕە ئەها چەند جوانە ئاوی لێ دێت واو ئەی ڕۆڵەکان خۆشە جا چەند جوانە ئامێرەکانیشی ئاوەکەی چەند ساردیشە لەولای ڕاست دیارە تەواو بوو حەیفێکی دایرەیە سەرم تەڕ بوو. بەڕاستی جوان بوو ئەگەر لادەیەوە دەرێ ئەیۆ دەرێ گەرمە. سا چەند جوانە. ئەوە میوەی ڕمۆندی پێ. ئەوەش کاک ئادریان عاشقی ئەو شتەیە لە بەرد مرەمەرێ واللە عاشقی فقط بە پلکان و شتیدا بڕواوی دی هەڵێت و بڕۆ زایدی هەر دەڕوا دیسان دەگەڕێتەوە ئەوە ژوانێکی یولی مەنارەیە ئەو مزگەوتەی نەمادی ویە لێران دروست کردووە. با بلۆین ئەها خلیسکەی لێ ئادری ئادریان ڕاوستا لێ ماوەتەوە لێرە بێ سی جۆلانێ پیا خلیسکەی بکە. دێ بڕۆ ئادری. خخ گەڕایتەوە بووین ئێستاوە دەڕۆینەوە بەرەو ماشێنەکە ڕۆین بۆ شوێنێکی دیکە.